کتێبخانەی ڕادیۆیی لە هەوڵی ناساندنی شاکارە هونەرێکاندا و ئاشناکردنی ئێوەی گوێگر بە ناوەڕۆکی یەکێک لە شاکارە هونەرێکان، ئیزگەی دەنگی گەلی کوردستان کتێبی داستانی قەڵای دمدم بە زنجیرە پێشکەش ئەکات. داستانی قەڵای دمدم عەرەب شامیلۆڤ نووسیوێتی و شکور مستەفا کردوێتی بە کرمانجی خواروو. مافی بەرهەمێنانی ڕادیۆیشی پارێزراوە بۆ ئیزگەی دەنگی گەلی کوردستان. دولبەر کەمێ کڕ بوو، پاشان وتی، وەی پرچم نەبڕن. جا خۆ ئەڵێن لەشکرەکە هێجگار زۆر و بێشومارە، تۆ بە تەنیا لەگەڵ تابوورێکدا چت پێکرێ؟ شەباب وتی، من بۆ شەڕ ناچم. جارێ بۆ بەسەرکردنەوە چم بزانم لەشکرەکە چەندە و چ جۆرە چەکێکیان پێیە و لە کوێوە دێن. دولبەر وتی، لێرە گەلێک کچیش چوونە نێو تابووری ژنانەوە، منیش حەزەکەم هاوبەش بم و بۆ شەڕ بچم، بەڵام دایک و باوکم قایل نین و ئەڵێن چوار برات هەن با ئەوان بچن، تۆ بۆ کوێ چی؟ شەباب لە حەسرەتا وەخت بوو باوەش بە دولبەردا بکا، سەیرێکی دەوروبەری خۆی کرد، هەندێ ڕێبوار بە کۆڵانەکەدا تێپەڕین، شەرمی کرد ئەوە بکا. لەپڕ فەرمانی خانووی بە بیر هاتەوە، دووعاخوازی لە دولبەر کرد، وتی بەخوا دەسپێرم. دولبەر وتی هەروا زووە ڕۆی؟ شەبا وتی ناتوانم زۆر گیر بم. ئەبوو زوو لە شار دەرچووبام، هەر بۆ دیدەنی تۆ هاتبووم. دولبەر و شەباب هێشتا هەر قسەیان ئەکرد، دایکی دولبەر هاتە بەر دەرگا. شەباب و دولبەری پێکەوە دیت، شاد بوو. دایکی دولبەر زۆری حەزەکرد شەباب ببێ بە زاوایان. نزیک بۆوە، شەباب وەکوو کچ ڕەنگی لە شەرما سوور هەڵگەڕا. ویستی بڕوا، دایکی دولبەر وتی وەرە ماڵەوە، بۆچی لێرە وەستاوی؟ شەباب وتی پورێ زۆرم پەلەیە ئەبێ هەر ئێستا بە خۆم و لەشکرەکەمەوە بەڕێکەوم. دایکی دولبەر وتی ئێ بڕۆ، بڕۆ لاوە بەڵام جارێ وەرە ماڵەوە، بۆچی بە مناڵی کەم ئەهاتی بۆ ماڵی پوری خۆت، دیارە گەورە بووی و ئێمەت لەبیر کردووە. شەباب وتی نا پورێ ئایشێ من تۆ قەت لەبیر ناکەم، بەڵام بەخوا ناتوانم بە دوعا. شەباب ئەم قسانەی کرد و بە پەلە ڕۆیشت، هێشتا چەند هەنگاوێ دوور نەکەوتبۆوە، دولبەر بانگی کرد وتی، ئا، ڕاوەستە، ڕاوەستە، لە بیرم چوو. بەڕاست خۆ من لە لای ئەو مەلایەی کە لە هەکارییەوە هاتووە بازیبەندێکم بۆ کردووی، ئەڵێن مەلایەکی زۆر زانایە، هەر نووشتەیەکی ئەو بیکا ئەبێتە تەلیسم، نە تیر، نە شیر، نە ڕم، هیچ کار لە خاوەنەکەی ناکا. دولبەر خێرا چوو لە ماڵەوە بازیبەندێکی بە نەخش و نیگاری هێنا لە ژێرەوە لە باڵی شەبابی ببەستێ. شەباب کە باڵی چەپی لە کورتەکەکەی داکەن، دولبەر چاوی بە زرێکەی بەری کەوت و زۆر شاد بوو، وتی شوکر جگە لە بازیبەند زرێشت لە بەردایە. کە بازیبەندەکەی بۆ ئەبەست، شەباب دەستی لە سەر دڵی خۆی دانا. دایکی هەستی بەمە کرد. شەباب لە شەرما لێی داڕۆیشت. ئایشێ لە دڵی خۆیدا وتی، لاوە، خوا بتپارێزێ، دە بڕۆ. دەی خوا شای ئێران و پاشای ڕۆم بەر ئاه و نووزەی کوردان بخا و تەختیان وەرگەڕێ و بە ناخی زەویدا بچێ. لە مێژ بوو نیوەشەو بەسەر چووبوو، بەڵام هێشتا ڕاوێژ و گفتوگۆی کۆڕ و مەجلیسی خانوو و سەرکردەی لەشکرەکانی نەبڕابۆوە. ڕاوێژی ئەوەیان ئەکرد چی بکەن نەهێڵن دوژمن پێ لە خاکیان بهاوێ و نیشتیمانەکەیان داگیر بکا. خۆشەویستان بۆ بەدەستهێنانی ئەم بەرهەمە سەردانی کەناڵی کتێبخانەی دەنگی خەزان بکەن لە تێلیگرام. لینکی کەناڵ لە دیسکریپشن و یەکەم کۆمێنت دانراوە. نارە.